پیرۆزبایی لە سەرجەم گەلی کورد و برا پێشمەرگەکانەکەم لە سەنگەرەکانی بەرگریدا هیوادارم ئەم ساڵ بێتە ساڵێکی خۆشی و پڕ کامەرانی بۆ هەموو گەلی کورد. ئەم ساڵ جیاواز لە ساڵانی تر بەم کەش و هەوا باراناویە بینیت کۆمەڵی خەڵکی زۆر هاتوون بۆ سەیرانگاکان دڵخۆشی خۆیان دەرەبڕن. هیوادارم هەمیشە خەڵک لە خۆشییا بێ ئەم نەهامەتەی کە لەسەر گەلی کووردا لەلایەن شەڕی داعشەوە و هیوادارم کۆتایی پێبێت و گەلی کورد بەرەو خۆشی و کامەرانێکی زۆر بڕۆ. ڕۆژبایی لە هەر چوار پارچەی کوردستانەکەم بۆ ئەم نۆرۆزە ئینشاڵڵا هەموو ساڵێکتان هەروە بەخۆشی بڕێەوە بەنۆکو دەبینم ڕۆ بارانیشە جەوەکەی لە هیچ کەسێک تێک نییە کەس نەڕۆشتەوە هەمومان دانیشتین چاوەڕێمان کرد جەوەکە خۆش بێتەوە بۆی هەڵپە. هاتین بۆ گەرمیان بۆ سنووری گەرمیان کە منتیقەی کفریەکە ئێساوەتین لەم پارکەیە زۆر خۆشە خەڵکێکی هادە لەخوا بەزیابێ زۆر باشن دو ئەوەش هەموو خواردنێکی کوردەواریمان هێناوە بۆ ئێرە کە بە هەموو شێوەیەک زۆرمان حەز لەوەیەکە خواردنی کوردەواری بە هەموو شێوەیەک لێ بندرێ لەخوا بەزیابێ نەورۆزە زۆر خۆشە چونکە سەرکەوتنی بەدواوەیە و جەوەکەی زۆر فێنەکترە و تەڕترە و باراناویە و وەکو ساڵەکانی تر هەر بە خۆشی بردمانە سەر و خواردنی کوردەواری و بەجلی کوردیەوە زۆر سپاس بۆ خوا ئەمڕۆژ هەر بە خۆشی بردمانە سەر و نەورۆزیش لە هەموو گەلی کورد پیرۆز بێ. ئەی خەڵک بەجلی کوردیەتە دەرەوانێ و ئەم جایش هینە ساز لێنانە و کەباب لێدا یا پراغ و ئەوەی کە پێویست لە دەست لێنن بەڕاستی جەیەکی زۆر خۆشە. براستی ایرو عمل ویده ام ما همیا هیوید کر انو وقت عمل ویده نوروزت کن مل کردستان خواه سوری نوروز بکره ان شاء الله هیاما من نجبا ملتن روش آوارا ملتن مای کدرا روش اکواری همه ببن یک دست ام چوا جشن نوروز الورد کن ام وصل کردستان سوری بکن جشن نوروز ازل هر ملت کرد پیروز کن مجین کردان همیا توا پیروز کن. روژا آزادیه روژا ببونا گل و گلیل کن لسر سنگ دشت و جیان دست پیگا بهارکنو جعاب فورات و دجله و هیزل و زابا راسا بجی نوروز بجی کرد بجی کردستان ام وقت ملت کرد روژا آوا ین پنابر بوین لکردستان باشور ام جشن نوروز الهمی ملت کرد پیروز دکن ام جشن نوروز الملت کرد ما کردستان روژا آوا مای ام پیروز دکن ایرو اموی پیامی دکین نوا ام بجن مخابن و صد مخابن از ملت هجار و پریشان ایرو و ظلم و نخوشید بینه يوم عم تقارن ايرو بسر فرازي نوروز اخا بكيف وخوشي وشادي درماز بكين